لەگەڵتان بەردەوامە بین، هیوامەوەیە بە قەولی سەرکۆ فریا کەوتبێتن، چاکە بخۆنەوە. بەخوا ئەمە باسی ماسمان کرد، لانێ زۆر کەس حەزکە ماساوێکی دروست کرد سەرکۆ. جا ئێمە لە ئێستا یەکێک لەو بابەتانەیە کە زۆرێک لە گفتوگۆکانمان لە کۆتایی ئەگەڕێتەوە بۆی، بابەتی ژینگەیە. بەداخەوە ئەوەی مرۆڤ بەسەریا هێناوێتی، تێکی داوە، لە کۆتاییە خۆی یەکەم کەس بووە کە یان یەکەم بوونەوەر بووە کە مەترسی کەوتۆتە سەر ژیانی. جا ئێمە چۆن ئێستا لەم بارودۆخە بتوانین دۆستی ژینگە بین، ژینگە دۆست بین، هەنگاوەکانمان لە بەرژەوەندی پاراستنی ژینگەکەمان بێت؟ ئەم بابەتە گفتگۆکردن لەگەڵی دائەنێین بۆ دکتور باساک باست بورهان، پسپۆڕی ژینگە و مامۆستای زانکۆ. دکتور باست، بەخێر بێی. زۆر بەخێر بێی دکتۆر. زۆر سپاس بۆ ئێوەش. بەخێراتن دەکەین دکتور. ئەمڕۆ ئامادەکاری بەرنامەکەمان کاک باساکە، لە ناوی جەنابیشتەوە نزیکە، بمان بورە زوو زوو لەگەڵ ناوی جەنابت لێمان تێکەڵە بێ. دکتور باست، لەم هەموو کارەساتە ژینگەییە ئێمە چۆن بتوانین هاوڕێی ژینگە بین، دۆستی ژینگە بین؟ زۆر سپاس. پێشەکی سڵاو بینەران و سپاس بۆ ئێوەش کە دایمە گرنگی بە بەرنامە ژینگەیەکان دەن، بە مەوزوعە ژینگەییەکان. ڕاستی وەکو ئێوەش فەرمووتان، ئەگەر ڕۆژانە لەسەر ژینگە قسە بکەین هێشتا کەمە، چون ئەوەنە چون ژینگە لەم شوێنە کە ئێمە دانیشتوین هەموو ناوی خۆی بەخۆیەتی، هەموو ژیانمانی داگیر کردووە. لەبەرەوە ڕۆژانە، هەموو دەقەیەک، هەموو سانێک ئەم هەوای کە هەڵیەمژین، کەوابوو ئێمە تیای ئەژین، ئەبێ لەگەڵی قسە بکەین، ئەبێ لەسەری قسە بکەین، ئەبێ ئاگامان لێ بێت. هەر لەم ستۆدیۆ خۆتان دەست پێ بکەین، لە شوێنێکی ژینگەی دانیشتوین ئێستا، لە شوێنێکین ئەگەر بەس بیر بکەینەوە کە ئەم دارانەی دەوروبەری ئەم ئێستا نەبوونایە، لە شوێنێکی دانیشتوین هەمووی پلاستیک وایە، لە ڕووی دەروونیەوە چیمان بەسەر هات؟ بەڕاستی ئەگەر ڕۆژێ بڕۆینە دەرەوە، یەک ڕۆژ بەس بێنە بەرچاوی خۆتان بڕۆینە دەرەوە، ئەمساڵ ئاگر زۆرمان هەبوو، بەڕاستی بڕۆینە دەرەوە هەم سروشتە جوانەمان نەمابێ، هەمووی ئاگر سووتابێ، بەس خاڵ خاک دیار بێ، چەند لە ڕووی دەروونیە تەئسیرمان تێیەکا. ئەمە وەکوو مقەدیمە باسی ئەکەم کە بەڕاستی قەدری ئەو شتەی کە تیاین ئێستا، ئەمەی کە ئەیبینین، قەدری بزانین کە ئێمە لە چ شوێنێکی خۆشا ئەژین، لە چ نیعمەتێکا ئەژین. جا بۆ ئەمە بپارێزین، بۆ لەم ژینگەیە بەردەوام بین، بۆ لەمە کە هەیە خراپتر نەبێ و جوانتری بکەین، ئەو مەوزوعەی کە ئێستا ئەمانە ئەمڕۆ لەسەری قسە بکەین کە ئێمە چۆن ژینگە بپارێزین و چۆن وا بکەین کە هەموو تاکێکمان دۆستی ژینگە بین. بەڕاستی ئەم پرسیارێکی زۆر گەورەیە، لەوانەیە سەعاتها لەسەری قسە بکەین. من دوێنێ کە ئامادەکارەکە وتی بەرنامەکە وای، وتم زۆر زۆر بڵاوە بەرنامە، یانی زۆر زۆر کاتی ئەوێ، بەس لەوان چەند خاڵە بتوانین ئاماژە بکەین کە چییە، چۆن بتوانین تاکێ بکەین، تاکێ وا لێ بکەین کە ژینگەی خۆش بێ. ئەمە ئەو شتەیە کە باسمان کرد لە وڵاتان سەدان ساڵ لەسەری ئیشیان کردووە، بەرنامەیان بۆ داناوە، کولفەیەکی زۆریان بۆ داناوە، خەرجیان تیا کردووە کە وا لێ بکەن کە تاکێک، مرۆڤێک بتوانێت ژینگەی خۆش بوێ. ئەمە جیا لەوەی کە شتێکی زانستی بێ، ئێمە وەکو پسپۆڕێکی ژینگە لەوانە ئیشی ئێمە توێژینەوەیە، ئیشی لە زانکۆیە، تەلەبەی دەرس وتنەوەیە، بەس زۆر زۆرتر لەوەی کە زانستی بێ social ە، یانی کۆمەڵگایە و زۆرتر کەلتوریە و دەروونناسیە، بەشێکی socio-economic ە، ئیقتسادیە، ئابووریە. بەڕاستی ئەمانەی لەوانەیە لەم بەرنامەیە ئەگەر جێی تەبیب بێ بەتاڵ بێ، بەڕاستی ئەگەر کەسێکی psychologist دانیشێ زۆر باشە، کەسێکی کۆمەڵناس بێت دوایەوە کەسێکی زانستی دابنیشێ. ئەوەیە کە چەند ڕەهەندی زۆر زۆر جیاوازە. هەروا کە باسمان کرد پێش بەرنامەکەش تۆزێ، دروستکردنی تاکێکی ژینگەدۆست هەڵەگەڕێتەوە بۆ دەورانی مناڵی. ئەمە شتێکی حاشا هەڵنەگرە. دەروونناسەکان ئەڵێن کە ئەخیر شت کە ئەتوانێ ئیش بکات لە ئینسان ئەوەیە کە تۆ پێ بڵێ ئەوە مەکە. زمان ئەخیر شت زمانە، یانی تۆ مناڵ، هەمان مناڵمان هەیە، مناڵێکی بچووک پێی بڵێ ئەوە مەکە عەکسی شتەکە ئەکات. و بەڕاستی لە گەورەشا هەر وایە، یانی ئینسان خۆی فیترەتی ئینسان ئەوەیە کە حەزەکات لە یاسا لابدات. بۆچی غەرامە دانراوە لە هەموو وڵاتانی عالەم؟ بۆ ئینسان خۆی فیترەتی وایە حەزەکا لە یاسا لابدات تۆزێ، ئەوەی تیایە کەوابوو ئەو سەرکێشی تیایە، ئەبێ شتێ بێنتە سەر ڕێگە ڕاستەکە غەیری ئەوە. بەڵام مناڵی وا نییە، ئەگەر لە مناڵی ئەمە شتێکمان کرد ئەو شتە تا ئاخیر لەگەڵ کەسەکەی ئەڕوا وە خۆی پێویست ناکا ئەو کاتە غەرامەی بۆ دابنێ بەڕاستی. باشە دکتۆر کەواتە کاڵێین مناڵ وانیە باسی مناڵەکەین بۆ بابەتی ژینگەیی کەواتە سیستەمی پەروەردە کاریگەری تەواو بەجێڵێ من بە نمونەیەکی زۆر زۆر سادە ئێمە کە مناڵ بووین لە پۆلی یەک و دووی ئیبتیدایی بووین مامۆستاکەمان پێی وتین بڕۆرەوە بە دایکت بڵێ قوتوی دۆشاوەکەم بە بەتاڵی بەرێ دوو سێ کونمانە کردە بنەکەی گڵمان تێکرد گەنممان تێکرد کە بەیانی لە خەوڵەساین سەوز ببوو پڕ بە دنیا پێمان خۆش بوو لەوەوە فێری ژینگەیە کردین لەوەوە پاراستنی ژینگەی بۆ پێ کردین ئەگەر ئەمە تۆ لە قوتوێکا ئەمەنەو دەستکەوێ ئەگەر بیکەیتە باخچەکەتانەوە چەنە دەستەکەوێ ئەگەر لە ڕووبەرێکی گەورە فێریە کردین ڕێزی بگرین بۆ بەرکەوتنمان هەبوو لەگەڵ شتەکەیا هەر ئەوە نەبوو قسە بکات یانی بەرکەوتنمان هەبوو لەوەی کە بۆ نموونە چۆن ئێستا لە سیستەمی خوێندنی وڵاتانە کە پێت ئەڵێ ڕێزی ئاژەڵەکان بگرە ئاژەڵەکە و بۆ هێنێ بۆی بەرکەوتن نەبێ نەک مناڵی ئێمە لێی بترسێ چۆن بتوانین بە بەرکەوتن و بە نیشاندان مناڵەکانمان گۆش کەین بۆی کە کەوتە لە تەمەنێ لە تەمەنەکان خۆی هەست بەو بەرپرسیارێتیە بکات. زۆر شتێکی جوان ئاماژە پێدا ڕێک ئەو شتە بوو کە میز ڕاستەکەی بیڵێم لە. دنیای سایکۆلۆژیە کە باس لەوە کرد چۆن کەسێک بکەی بە ژینگە دۆست چەند مەرحەلەیەکی چەند قۆناغێکی یەکێ لەوانە ڕێک ئەو شتە یەکەم شت ئەوەیە کە ئاماژەت پێ کرد کە emotionally connected بە ئینگلیزیەکە یانی لە ڕووی عاتفەوە تۆ connect بی بچ بلکی بەو شتەوە ئەمە شتێکە کە بیر ناچێت چۆن چۆن لە ڕووی عاتف عاتفیەوە مناڵی ئەلکێنی بەو ژینگۆ کە خۆشی بێت هەروێ کە باست کرد بێ بە دەستی ئەو شتە لەمسکە لە مناڵیە جانێک پێ بی لە مەکتەبەکانە بەڕاستی خۆی شتێ بچێنێ دار ببینێ چۆن گەوراکە ئەمە ئێمەش لە ڕووی عاتفەوە ئەم شتەی خۆشەوێ ئەوەی لێ وەرگری ئەگری مناڵەکە. کاک ئەگری بڵێن خۆشەوێ کە خۆشی ویست تا ئەبەد ئەم شتەی خۆشەوێ بەڕاستی ئەمە ئەو شتێکە کە زۆر ئەتوانین پەرەی پێ بدەین لە مەکتەبەکان ئەمە زۆر جار ڕەنگ دەوراکەن و مامۆستاکان مامۆستاکانی مەکتەبەکان لە مەکتەبەکان مامۆستای ئیبتیدایی ئەو شتانە ئێستا بە خۆشحاڵی و دوو ساڵێکە خەریکین مەجموعەیەک کتێب ئەنووسین بە مەکتەبەکان کە ئیشەڵا دوایی بێتە ناو سیستەمی پەروەردەوە زۆرتر ئەو شتانەی تیایە بە ڕەسم بە شتی مناڵی بە شتی مناڵانە زۆر جوان و هەموو activity ەکان هەموو ئەوانەی کە مناڵ بە دەستی خۆی بیکا ئەوەیە تۆ چۆن مناڵ چۆن بتوانێ ژینگەی خۆش بێ شتێ هەڵبگرێ سەد ساڵ بڵێ بە کەسێکی گەورە لە تەمەنی خۆمانا دەبەیەکی ئاو هەڵگرە زۆر زۆر قورسە بۆی بەڕاستی ئەو شتە بکات بەڕاستی بۆی قورسە ئەڵێ بەڕاستی شارەوانی بۆ دانراوە ئەی ئیشی کەسێکی ئیشی منی ئیشی کەسێکی ترە بەڵام کە هەست و سۆزت بۆی جوڵە ئەوەیە کە بە مناڵی بۆ ئەڵێن لە یابان بۆ لە مناڵەکان مەکتەبەکانی خۆیان خۆیان پاکیەکەنەوە ڕۆژێ دانرێ بە مەکتەبی تەنانەت دەبلیسەکانیشیان ئەمە لە ڕووی ئەوە نیە کە ئەو وڵاتە پارەی نییە گوێ بە بە سەلامەتی مناڵەکانی نادا بەڕاستی ئەوەیە کە لە مناڵی ئەو شتە بکرا لە هزری ئەو مناڵەیە ئەچەسپێ بێتە مەلیکە لە مێشکیا کە ئەم شتە بەشێکە لە ژیانی من ئێمە چی بکەین کە. دکتۆر هەر بۆیە لە یاریگاکان کاتێک کە ئەگەر بۆ نمونە پاڵەوانێتیەکی تۆپی پێ بێ ئەبینین هاندەرە ژاپۆنیەکان ڕێک دوای یاریەکە براوە بن دۆڕاو بن دەست ئەکەن بە پاککردنەوەی ئەو ناوچەی لێی دانیشتوون. بالضبط ئەمە ئەو شتەیە کە لە مناڵیا ئیشی لەسەر کرا ئەم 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 mentality یە کە لە مێشکا چەسپا بەڕاستی ئیشی بۆ کرا ئەمەش بەڕاستی ئیشی یەک ڕۆژ و دوو ڕۆژ نییە ئەمە ئەڵێ generation ێکی ئێمە generation ێکی ئێمە نەسڵێکی ئێمە کە ئێستا بۆ نمونە 30 ساڵێتی لە یەک ساڵیەوە ئیشی تیا بکەیت تا 25 ساڵدا 20 ساڵی دوایە پێویست ناکە هیچی بۆ بکەیت یانی دوایە شتێکە کە خۆی ئیشەکە کراوە بەڕاستی ئەمە و شتێکە گرنگە کە لە ژینگەی ئێمە ئەبێ بەکاری بێنین دوای بێتە سەر ڕۆڵی دایک و باوک یانی دوای بێتە سەر ڕۆڵی دایک و باوک کە دایک و باوک بەرحاڵ یەکەم الگو یەکەم pattern یەکەم شت کە مناڵ سەیرێکە باوکێتی دایکێتی ئەو شتەیە ئێمە گەر خۆمان نەکەین مناڵەکانیش بەڕاستی ناتوانن بەو شێوەیە بە هیچ شێوەیە ئەم شتە ئەنجام بەن و ئەمەش ئاسان نییە ئاسان نییە ئەم شتە بچەسپێنین کە دایک و باوکی بتوانێت ئاوا لەگەڵ مناڵەکەیا بکا غەیری ئەوەی کە ڕێک ئەو شتێک کە لە مەکتەب وتمان وەکو چۆن activity ەکان ئێستا مەکتەبە ئەهلیەکان تۆزێ وایە activity ەکان ئەڕواتەوە بۆ دایک و باوکیش گروپات یانێ مامۆستاکە لەگەڵ دایک و باوک قسە ئەکا بەردەوام بۆ نمونە ئەوەیە کە ئەم شتە بکەن ئەم شتە بکەن مناڵەکانتان وە قورس نییە بەڕاستی قورس نییە بەس ئەوەیە کە هەستی خۆیان من دوای نمونەیەکی زۆر جوان بی لە شوێن دانیشتم وتیان لەم گەڕەکەی خۆمان دکتۆرێک هەیە بەڕاستی ویستم بیگەڕمەوە لە ئەڵێ بەیانیان کە ڕا بۆ مزگەوت بۆ نوێژی بەیانی ئەڕوات عەلاقەیەکی بەدەستی هەموو ڕۆژێ هەموو گەڕەکە زانێ عەلاقەیەکی پێیە لەسەر ڕێگاکەی خۆی تا ئەڕواتە مزگەوتەکە هەموو شتەکان کۆئەکاتەوە بەڕاستی بوو بە نمونەیەکی جوان لەو گەڕەکەیە کە هەمووی ئەڵێ دکتۆر فڵان ئاوا ئەکا زۆر شتێکی جوانە کە کەسێ بگاتە ئەو ئاستەی ئێمە لەم هەفتەیە بەداخەوە خەبەرێکی ناخۆشەوە بوو ئەو ئاگرانەی کە بوومان چەند نەفەرێک گیانی خۆیان بەخت کرد ئەمە زۆر گرنگە کە کەسێ بگاتە ئەو ئاستەی کە شیرینترین شت شترین شت دنیا گیانی خۆی گیانی خۆی بەخت کات لە پێشتا ئەوە ئەم کەسە دڵنیابە لە مناڵیە ئەوە connect بووە لە مناڵیە زۆر زۆر لە سروشتا بووە لە مناڵیە لە سروشتا بووە خۆشی خۆشی ویستووە کە ئاوا توانێ گیانی خۆی بخاتە مەترسیەوە بۆ پاراستنی ژینگەکەی خۆی ئەمە کەم نیە بەڕاستی ئەگەر ئێمە لەو نمونانە زۆرمان هەبێ پێویستمان بە هیچ نابێت. دکتۆر ئەوە هەستی بەرپرسیارێتیە یانی بەڕاستی ئەو دکتۆرە بەڕێزەی تۆ باسیەکەی نمونەی زیابێ یانی ئێستا لە زۆربەی وڵاتەکانا سیستەم و یاسا هەیە بەڵام ئێمە بۆ خۆمان هیچ نەخەینە سەر شانی یەکتر بیخەمە سەر ئەرکی خۆم یانی دایمە نمونەیەکی جوان هەیە ئەڵێ لە وڵاتێک بۆ نمونە کوڕێکی گەنج ڕۆشتووە قوتووەکەی کۆلاکەی کە خواردوێتی دوای خۆی فڕێیەوە کەسێکی پێی لە دواوە نەک پێی وتووە بۆ لە دواوە هەڵی گرتۆتەوە و خستوێتیە جانتاکەیەوە یانی تر تێبگە ئێمە زەویەکەی خۆمان پیس ناکەین لەبەرئەوە بێ تۆ ئاگات لە زەویەکەی ئێمە بێ ئێمە چۆن هەست بەو بەرپرسیارێتیە کەین بۆ لە ئوتومبێلێک یەکێک کە بینی شتێک فڕێ ئەیا زۆر ئاساییە بچیتە لایەوە پێی بڵێ ئەم شتە بۆ فڕێی ئەمە واکە وەرگەڕانی توشە بێ جادە پیسەکە بۆنی ناخۆشە. ئەگەر ئەم هەستە دروست کەین لە ناو خۆمانا ئەتوانین ژینگەکەمان بە ئاراستەی کا بەرین؟ بەڵێ بەس زۆر جوانە ئێمە باسی مناڵمان کرد ئێستا باسی گەورە بکەین ئەویش یەکێ باسی گەورەکانەوە هەرچەند ئیش کردن لەگەڵ تەمەنی زۆرا زۆر زۆر قورسترە تۆزێ بەڵام ئەویش حەلی هەیە بەڕاستی گەر بچێت سەر دووبارە چۆ سەر بوارە دەروونناسییەکە ئەوەیە کە خەڵک زۆرتر تێکەڵ کەین لەگەڵ ژینگەیە چۆن ئەگەر هەر وڵاتێ ئەمە دراسی لەسەر کراوە هەر شارێک بەشی سەوزایی شارەکە زۆرتر بوو بەجێ یەک پارک دە پارکی بوو خەڵکی ئەو شارە ژینگە دۆستترن بۆچی بەرکەوتەیان زۆرە بێ کە تۆ ڕۆژ لە بازاڕەکە توی ژینگەیەکی ئاوات بینی ڕۆژانە خۆشتەوێ کە کە پارکێکی پاکت بینی بینیت کە چەند کەسەی لەم پارکە بەردەوام کارمەندی پاکێک کاتۆ دڵت نایە بەڕاستی پیسەکەی ئەو پیرە کوڕە نوشتایە بۆ ئەو من با نەیکەم هەر شارێک بەرپرسانی ئەو وڵاتە گرنگیان زۆتر دا سەوزایی زۆتر بە خەڵکی ئەو شارە ئۆتۆماتیکیان زۆتریان خۆشەوێت ئەمە شتێکی حاشا هەڵنەگرە بەڕاستی بەرکەوتی خەڵک چۆن زۆر کرد ئەم بۆ نمونە campaign ەکان زۆر زۆر گرنگن جاری وایە کە هاشتاگێک بۆ نمونە ئیشێک کە هاشتاگێکێکە لە social media جاری وایە. بە چەندان بەرنامەی میدیایی ناکرێ هەر لە خۆ خەڵکەکە بەڕام ماوەیە لە فەیسبوکا بۆ من لە social media شتێک بەربڵاوە بێتەوە هاشتاگی ئەچەسپێ زۆر زۆر لە دەرونی خەڵکا ئیشەکا ئەم بۆ تەمەنە گەورەکانە بەڕاستی لە سەر جادە بۆ منە خۆبەخشەکان زۆر NGO ەکان زۆر زۆر گرنگن ڕۆڵی ئەو شوێنە خۆبەخشانە کە لە بازاڕ نامیلکەیە بڵاوەکەنە بۆ منە activity یەکی چالاکیەکی ژینگەیەکەن لە پارکێک بۆ نمونە لە شوێنێکا شتێکی واکەن ئەمەیە کە بەرکەوتە زۆرەکە ئەمەیە کە خەڵک بزانێت کە بەڕاستی ئەمە ئەمە ژینگەکەی ئەوە دڵی نایە بەڕاستی پیسی کاوە کاتە شتێکی تریش کە زۆر زۆر گرنگە لە وڵاتان زۆر زۆر گرنگە بەڵام ئێمە هەر پێشی نازانین ڕاستی socio-economic بە ئینگلیزیەکەی ئەوەیە کە باری باری ئابووری ئەو وڵاتە چۆنە لەبەر ئەوە ئەم شتانە لە ڕەدەی لە step ی دووەم و سێمی ژیانی ئێمەیە لە ژیانی یەکەمە لە هەموو وڵاتێکە تێربوونە ئەوەیە کە ئەوەنە داهاتی هەبێت کە سکی مناڵەکەی تێرکا ئەو شتانەی دوایەوە لە هەندێک وڵاتە کە باری ئابووری ئەمەش دووبارە دراسەی لەسەرە لە هەر وڵاتێکە کە باری ئابووری وڵاتەکە تۆزە دابەزی بێ هەموو لایەنەکانی تر ماوەیە خراپ بووە تا دووبارە چۆتەوە سەر ئەمە باڵانسە ئەم شتە باڵانس ڕابگیرێت لەوانەیە لە وڵاتانی ئێمە تۆزێ لەوانەیە هەر کاتێک کێشەی ئابووری سەرهەڵداتەوە خەڵک چون شتە گرنگەکە کە مێشکی مەشغوڵەکە ئەوانەیە ئەو کاتە بارە ئابووریەکەیە بارەکانی تر داوەزێت دوایەوە هەر وڵاتێک welfare یا باری ئابووری بەرز بوویە باش بوویەوە خەڵک ئەو کاتە ئەو شتانەی کە لە ئاستی دووەم و سێیەمی ژیانیایە بەقوەت ئەبێتەوە ئەمەش بەڕاست شتێکی زۆر زۆر گرنگە کە زۆر باسی لێکەن کە باری ئابووری وڵات چۆن بێ بەڕاستی. زۆر باشە جا لە پاڵ ئەم بابەتە گرنگە کە پەروەردە تا چەند ئەتوانێت کاریگەری ئەرێنی هەبێت، دکتۆر هەندێک هەنگاویش ئەبینین کە هەنگاوەکان ئەنرێت بۆ ئەوەی کە لەنێو خەڵکا وا بکات کە ئەمە ببێت بە بەشێک لە بیرکردنەوەی خەڵک هەرەو هاشتاگانە کە وتت بۆ نمونە هەر ئەوەی کە بۆ نمونە گروپە شاخەوانیەکانی ئێمە هەیە عەلاگەی گەورە گەورە هەڵەگرن پڕیەکەن لە زبڵی ئەو دەرو دەشتە کە کەوتوەتە بەر پێیە جا ئێستا دکتور چیتر لە لای خۆمان هەنگاو بینیوتە سەرنجتی ڕاکێشای یەعنی بە ئەوەی ئەزانیت بە گرنگی زانی ئێستا باسی بکەیت. ڕاستی لە سەرو هەموویانەوە وڵاتانی دووبارە وڵاتانی وەک ئێمە شەرق الاوسط بە عام زۆر زۆر وابەستەی مێدیاین. تیڤین لەوانەیە لە وڵاتێکی ئەوروپیە کەسێ ڕۆژی نیو سەعات یا کەسێ هەر تیڤی نیە لە ماڵەوە یانی بەڕاستی زۆر زۆر وابەستەی تیڤی نین مێدیا نین لە وڵاتی ئێمە ئەو ئیشەی کە مێدیا ئەتوانێ بیکا بەڕاستی لە هیچ شتێکی ترا ناتوانێت چاک ئەمە شتێکی point ێکی باشە لە ڕوویەکەوە ئەوەیە کە بەڕاستی ئەو شتێک کە لە مێدیا بەرنامەکان بچنرێت زۆر زۆر بەڕاستی لە هزر و لە مێشکی خەڵکە ئەچەسپێ ئەوەیە کە پیشاندانی ئەو بەرنامانە زۆر ئەوەیە کە وتم connect بوونی گەورە ساڵەکان چۆن ئەورێ کە باست کرد بەڕاستی گروپێکی شاخەوانی چەند ئەتوانێت گرنگ بێ کە کەسەکە کە connect بوو خۆی لەگەڵیا چەسپا لەگەڵیا کە سروشتێکی جوانی بینی لە بەهرا کە شتێکی جوانی لەم سروشتە بینی ئەڕواتەوە بۆ ماڵەوە هەوڵدا لە مناڵ لە ماڵەکەی ئەو شتە پەروەردە بکات ئەو ماڵەکەی ئەو شتە بڵێ ئەمڕۆ شتێکی ئاوام بینی ئاوام بینی بۆ مناڵەکانی بەڕاستی تو کاتە شتێکیان کە بڵێ مەکەن ئەمەیە ئەو خۆشەویستی لای دروست بێت چون بتوان لە گەورە ساڵا زۆر قورسە ئیش کردن پەروەردەکە باسی میدیامان کرد باسی school دوای ئەوە گرنگترین شتە مەکتەبەکان بەڕاستی ئەو شتێک ئێمە لەسەری ئیشەکەین چەند ساڵە ڕاستی لەسەری ئیشەکەین وە زۆر زۆر داوا کراوە کە وەکو کتێب لە مەنهەجەکان دابنرێت تا ئێستاش بەڕاستی نەکراوە لە وڵاتی ئێمە. جا من مەبەستم لە پرسیارەکە بمبورە قسەکەت ئەبڕم ئەوە بوو ئێمە هەندێک پڕۆژە ئەبینین جاروبار هەندێک لە کەسەکان وەک پڕۆژەی تاکە کەسی بەداخەوە ئەمانە ئەنجام ئەدەن کەسی وا هەیە تورەکە دروست ئەکا بۆ بازاڕی کردن کەسی وا هەیە بۆ نمونە هاتووە بەم دەبانە فڕێدراوە پەیکەری دروست کرد ئەمانە تۆزێک سیمبۆلیکە ناکرێت سوودی لێ ببینرێت بەڵام بۆ نمونە تورەکەکە ئەتوانێ شتی لەم چەشنە چیت بینیوە لەلای خۆمان دڵتی خۆش کردوە وتیەتی نا لەلای خۆشمان خەریکە کاری لەسەر ئەکرێ. بەڕاستی دوبارە یەتەوە دوبارە ئەوەی کە باست کرد تۆ باسی recycling ی کرد لە هەر وڵاتێکا کە مەعمەلی recycling زۆر بووە ئەو وڵاتە تۆزێ گرنگیان بە ژینگە زۆرتر داوە بۆ نمونە مەعمەلی recycle ەکان ڕازیە ڕازی ئەتکات بەڕێزت؟ زۆر دەوری هەیە بەس ئەوەش دوبارە گەڕێتەوە دوبارە هەموو شتێکمان ئێمە گەڕێتەوە بۆ حکومەت لایەنێکی چون ئێمە لە وڵاتی ئێمە هەموو شتەکان حکومەتێکە NGO نایکا کەرتی ئەهلی نایکا ئەگەر کەرتی ئەهلی بۆ نمونە کامل پاککردنەوەی شارێک بگرێتە ئەستۆ ئەو کاتە بۆ هەر ماڵێ زۆر جار لەم بەرنامەش باسمان کرد بۆ هەر ماڵێ سێ دانە سەتڵی ملەوەن کە هەموومان لە ئەوروپا لە شوێنان بینیمانە سەتڵێکی شوشە سەتڵێکی ئەم چون لە بەحسی recycling ە ئەوەی کە نایەڵێ recycling بکرێ ئەوەیە کە کولفەی زۆرە کولفەکە بۆچی زۆرە سلێمانی ڕۆژانە 1300 تەن خاشاک ئەڕواتە تانجەرۆ 1300 تەن لە ڕۆژەکە بە چەند نەفەر کرێکار ئەتوانێ جیا بکرێتەوە شوشە بزبڵ ئەمە تقریبا توانین بڵێین غەیرە مومکن یانی ئیمکانی نیە شتێکی وا بەڵام بە سێ سەتڵ لە ماڵان ئەم شتە حەل بوو تەواو بوو کرایەوە. کەوابوو ئەمەش وات کەرتە ئەهلییەکان ئەگەر حکوومەت ئەم شتانە بدات بە کەرتی ئەهلی بەڕاستی کە جیا کرایەوە لە ماڵان ئەو کاتە هەموومان لە دەرەوەمان بینی بەڕاستی ئەگەر غەڵەت بێ شتەکان شووشەکە بڕاتە شتە ئۆرگانیکەکە ئەو بڕاتە شوێنی ئەو غەرامە ئەکرێ کەوابوو ئەوەیە و ئەخیر خاڵکەمەی باسی کەم زۆر گرنگە چەسپاندنی یاسا ئێمە یاسای ژینگەیمان زۆرە بەڵام پەیڕەو ناکرێ بەڕاستی زۆر قورسە کە تۆ بڕۆی کەسێ لە سەیارەکەی کلێنسێکی فڕدا حازر بی غەرامەیەکی بکەی ئەمە قورسە بەڕاستی لە social media باس دەکرێت بەڵام عەمەلیە نابینی زۆر قورسە کە تۆ کەسێک گەر دووکەڵی سەیارەکەی دووکەڵەکە بڕۆی لەوێ یەکسەر ڕایگریت و غەرامەی بکەیت بەرحاڵ. یاسا بۆ مرۆڤ دانراوە، غەرامەش بۆ مرۆڤ دانراوە. کەوابوو ئەمە زۆر زۆر لەسەری ئیش کراوە کە سایکۆلۆژی ئینسان وایە کە غەرامەی پێویستە. لە وڵاتانی ئەوروپاش کە زۆر باس دەکەین وڵاتانی ئەوروپا ئاوا ئاوایە کە بەهەرحاڵ ئەوە بە سەدان ساڵ چەسپاوە بە غەرامە بە ڕاستیەکەی چەسپاوە. ئەمە شتێکی حاشا هەڵنەگرە. کەوابوو یاساندنی یا چەسپاندنی یاسا لە وڵاتی ئێمە تۆزێ شلوشۆڵە هیوادارم بتوانێ یاسا ژینگەیەکان پەیڕەو بکرێت. لە پەرلەمان هەیە بەڵام بڕواتە ناو کۆمەڵگاوە پەیڕەو بکرێت. هیوادارین ئەمەش بکەوێتە سەر ئەرکی هەموو تاکەکانی ناو کۆمەڵگا ئەویش بەوەی کە چۆن بتوانی بەرپرسانە کار لەگەڵ ژینگەیا بکەی چونکە گەر بەرپرسانە کاری لەگەڵ نەکەی بێگومان بە لایەنێک ناتوانێت ژینگە پپارێزێت ناتوانین بڵێین ئێمە دەزگایەکمان هەیە پێڵێن شارەوانی شارەوانی تر ژینگەی پێمە پاکاتەوە نە بەخوا گەر خۆم هەستم بە بەرپرسیارەتی لە ماڵەکەی خۆمەوە هەتا شوێنی کارەکەم و شەقامەکەی کە پیایا ڕۆم و ئەو شوێنەی کە تیایا پشووێم پاکوخاوێن نەبم ناتوانم پاکوخاوێن بم لە ژینگەی شار توانی ژینگەیەکی ناتەندروست دەبێت بەڵام بە خۆشحاڵیەوە ئێمە لە سەرتاسەری عێراقا پارێزگای سلێمانی پارێزگایەکی سەوزە پارێزگایەکی ژینگەیەکی پاکمانەیە هیوادارین هەموو پارێزگاکانی تریش کە بتوانن ژینگە دۆست بن بتوانن هەوڵ بین خۆمان پارێزگاری لە ژینگەکەمان بکەین چونکە دواجار بۆ تەندروستی خۆمانە و بۆ ژیانی ئاسایی خۆمانە. سپاس بۆ تۆ دکتۆر. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. ئەخیر دێڕەوەیە کە ئاگامان لێ بێ ژینگە لە دوای ماڵ لە دوای دەرگای ماڵەکەمان دەست پێ ناکا لە ناو ماڵەکەمانەوە دەست پێ ئەکا. لە ماڵەوە دەست پێ ئەکا. دەست خۆش دکتۆر. سپاس. زۆر سپاس بۆ ئێوەش.